ئێرە بەردەم شارەوانی و قایمقامێتی چەمچەماڵە. ئەم دوو سایدەی بەرەوناو بازار ئەڕواتە خوارەوە، فول بە فولی ئاوەڕوە. کۆمەڵێک سیارەی هاوڵاتیان لێرە ژێر ئاو کەوتون. ئێرە حەوشەی پاسپۆرتی چەمچەماڵە. ئێرە ناو حەوشەی پاسپۆرتی چەمچەماڵ و بەردەم قایمقامێتە. ئاستی ئاوەکە تا دیواری قایمقامێت و ئەم ڕاگرەی پاسپۆرتەکە بەرز بۆتەوە. کۆمەڵێکی زۆر سیارەی هاوڵاتیان لێرە گیریان خواردووە. ئەو قەمەرەی ئەیبینی ناوەڕاستی جادەکەیە بە حاڵ سەقفەکەی دیارە. خوای گەورە هەموو لایەک بپارێزێ و کەس تووشی زەرەر و زیانی گیانی و ماڵی نەبێ. لە بەردەم قایمقامێتی چەمچەماڵ ئاستی ئاوەکە تا ڕێک دیوارەکە بەرز بۆتەوە.